خۆشەویستان بەیەکەوە بە کورتی کۆمەڵێک ڵێ بڕگە و بابەتەکانی ئەم ئێوارەمان بینی هیوادارم کاتتان هەبێت هەتاکو کۆتایی بەرنمەکە بینەرمان بن وەک دەستپێکی بەشەکانی بەرنامەی ئەم ئێوارەشمان ئەڕۆینە لای تەوەری سەرەکی ئەم ئێوارەمان بێگومان لەوانەیە بەرگوێتان کەوتبێت کە ئاوی کوردستان لە ڕووی quality و لە ئاستێکدا نییە کە تۆ دەستت ببیت بۆ بەلەوعەکە وەک بە شێوەیەکی ڕاستەوخۆ ئاو بخۆیتەوە هەر بۆیە لەوانەیە لە ماڵی زۆربەتانە پێویستان بەوە بێت کە ئامێری پاکژکەرەوەی ئاو کە فیلتێری پێ ئەوترێت دایبنێن بۆ ئەوەی کە ئاوەکە لەو ڕێگەوە خاوێن بکرێتەوە بتوانن بیخۆنەوە. هەر بۆیە ئەمڕۆ مانەوێت باس لە بیرۆکەیەکی نوێ بکەین ئەوەی کە هاوڵاتیەکی خۆشەویست لە کوردستانی خۆمانە بە کۆمەڵێک دەستکاری لە فیلتێرەکانە لە ئامێرەکانی پاکژکەرەوە وای کردووە بە تێچوویەکی کەم بکرێت ئاوی ماڵەکان خاوێن بکرێتەوە. هەر بۆیە بۆ ئەوەی کە بزانین ئەم بیرۆکەیە چۆناو چۆنە و ئەوەی کە چۆن ئەکرێت لە ماڵەکانا ئاو خاوێن بکرێتەوە یان ئەوەی کە کۆمەڵێک زانیاری لەسەر شێوازی پاکژکردنەوەی ئاو لە ڕێگەی ئامێرەکانی پاکژکەرەوە ئەڕۆینە لای میوانی بەڕێزی ئەم ئێوارەمان بەڕێز دکتۆر دیار عەلیمان لەگەڵای کە بەڕێزیان پسپۆڕی هایدرۆلۆژین. دکتۆر عەلی دکتۆر دیاری بەخێر بێی. دکتۆر دیاری زۆر بەخێر بێی. بەخێراتی. زۆر بەخێر بێی. با سەرەتا لەوەوە دەست پێ بکەین کە ئامێرەکانی پاکژکەرەوەی ئاو چۆناو چۆن کارەکەن و ئەم بیرۆکەی جەنابت چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەوانە؟ سوپاس بۆم بابەتەتان بەڕاستی ئەگەر باز لە ئامێری پاکژکردنەوە بکەین کە ئێستا باوە و زۆر ماڵ کە دای ئەنیاویش بەداخەوە کە ساڵانی پێشوو کە بینیمان هەچەنە ئێمە زانیم کە ئاوی کوردستان و ئاوی شارەوانی کە ئەیدرێت بە ماڵان ئاوی بڵین بەلۆعە ئاوێکی پاک بوو تا ساڵانی پێشوو بەڵام ساڵی پار و پێرار بەهۆی ئەوەی کە زەردە بووە بۆنیە ها خەڵک تۆزە سیقەی بە ئاوی بەلۆعە نەما وای کرد کە بیر بکاتەوە لەوەی کە فلتەر لە ماڵەکانیانە دانێ طبعا بیرۆکەی فلتەرەکە چیە ئەم فلتەرانەی کە هەن مۆدلێکی کۆنن ینی شتێک نییە تازە تازە بێت بیرۆکەی کە پێڵین پستانی پێچەوانەوەیان reverse osmosis ی کە فکرەکەی ئەگەڕێتەوە بۆ ساڵی 1950 زیاتر باو بوو لە وڵاتە بڵین ئەو وڵاتانی کە تووشی قەیرانی بڵین ئاوی پیس ئەبن ویان لافاو ئەبن لە ئەمریکا زۆر باو بوویان لە وڵاتانێک کە خۆی پێت ئەڵێ ئاوی بەلۆعەکەم بەکار نایە چونکە لە بەرۆی وڵاتێکی سناعیە ئاوی سەر زەویەکانیان بەرەو پیسی ڕۆشتووە ناتوانرێت حکومەت ئەو هەموو ئاوە تەسفیەکا و بیا بە ماڵان لەبەرەوە ئەوان ئەو سیستەمانیان دانا کە پێکاتۆ لە چەند فلتەرێک یەکەمیان کە کە دائەنین لە ماڵەکە فلتەرێکی سلیلۆزیە کە بەس چی بۆ ئەپاڵێوێت ئەوەی کە خڵتەیەک هەبێت پێکهاتووە بەڵێ لە سلیلۆزیە کە خڵتە و ویان ئەو قوڕاوێکی پێوە بێت و حتا هەندێک جار کاربۆناتی کالیسیۆمیشت بۆ ئەگرێ ئەمە قوتڕەکانی بڵین ئەو کونیلەکانی 5 مایکرۆمیتەرە لە دوای ئەم کە ئەڕوات ئەچێ بۆ فلتەری دووهەم کە پێڵین granular active carbon واتە active carbon ی دەنکۆڵەی active carbon چییە؟ خۆی لە مادەی خەڵوز چۆن ئەڵین خەڵوز ویان هەندێک جار حتا توێکڵی گوێزی هندی ویان هەندێک مادەی کە خەڵوزی تیاێ کاربۆنی تیاێ ئەمە لە ڕێی چەند پرۆسێکی کیمیاوی و فیزیاوی وای لێ ئەکرێ کە ئەو بۆشایانی کە لە ناو ئەو مادەیە هەبێت زیاد بکرێت بۆ ئەوەی توانای هەڵمژینی هەبێت یعنی ئەگەر سەیری بکەین ئێمە هەمومان خەڵوزمان بینیوە بەڵام ئەمی شەرۆک و خەڵوزە بەڵام معاملە کراوە دەست ڕژ ناکات ئەمە طبعا ئەمە فلتەری دووهەمە ئەمە بۆچی ئەمە ئەگەر مادەیەکی ئۆرگانی چۆن ئەو مادە زەردەی کە لە ناو ئاوەکانە کە بینیمان ویان ئەگەر نەوتی تێکەڵ بووبێ ویان ئەگەر هەج مادەیەکی ئۆرگانیکی تێکەڵ بووبێت لێرە ئەپاڵێورێت ئەوە لە کۆڵ ئەکاتەوە لە ئەنجامی ئەوەی کەوتمان ئەم active carbon ە بۆشایەکی زۆر زۆری تیا کەوردە خۆ دروست کردو یان هەیە نەخێر هەیە ئەمە هەیە بەڵام خۆیک لە کۆمپانیەکان کە دروست ئەکرێت خەڵوزە و وەکوتمان معاملە کرێ بە active carbon دوای ئەوە جۆری ئەچێ بۆ فلتەری سێهەمیان کە پێی ئەڵێن هەر ئەمیان هەر active carbon ە بەس blocked ئەبینین چۆنە لە شێوەی بلۆکیە وەکو ئەو دەنکۆڵەی نییە. پیلەکانی جاران پیلەکانی جاران وایە بەڵێ حەشوەیەکە ئەمیان چییە ئەمیان ئەگەر کلۆر کە ئەکنە ئاوەکەوە بۆنیەت ئەو بۆ ناوەیان ئیش دیسان ئەمیش ڕەنگ دکتۆر حەزەکی بیان بە من من لە هەوڵدەم پیشانی هاوکارانی بم لە کاتی قسەکردنی جەنابتا ئەمەیان وتت active carbon ی ئەوە بلۆکی بلۆکیە کەپسیە بەڵێ کەپسە ئەمیان نەخێر ئەبینیت ینی دەنگۆڵەیە خڕە خڕەکات ینی وەکو لەم وایە بالضبط بەڵێ کەپسە هەستەکی تیا لە ڕەشە بەڵێ بەڵێ ئاری هەر تۆزێکی لەمە بکەیتە سەر دەستت لە بەرەی کە با بینەرانمان ببینم بەڵێ فەرموو بەڵێ دکتۆر بەردەوام بە جەناب لە دوای ئەوەوە ئەوە کوتمان فلتەر یەکەم دووهەم سێهەم ئینجا دوای ئەوە ئەڕوا بۆ شۆ ئەڕوا بۆ ئەوەی کە. عەمەلیەتی ئۆزمۆزیەکەی تیا ڕوئەیات کە پەردەکەیە ئەمە پەردەکەیە خۆی ئەمە ئیشە سەرەکیەکە ئەکات بەڕاستی ئەمەش ئەگەر بکرێتەوە ئەگەر بکرێتەوە ئەمیش لە سێ تەبقە هەر یەکێک لەوانە لە سێ تەبقە پێکهاتوە لە سی چین پێکهاتوو ئەمانیش مادەی پۆلیئەثیلن ئەمە دیسان کونی لەکانی سفر و لەدا یەک سفر ئۆ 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 یەک یعنی چوار سفر و لەدا یەک یعنی واتە مایکرۆمیتەرە. لەبەرئەوە ئەمە وا ئەکات کە ئەو ئاوە لێرە کە بە زەخت تەوان ماتۆڕێکی لەگەڵا ئەم جیهازانە ئەم ئاوە کە وێرا بە زەخت ئەڕوات وا ئەکات هەرچی ئەو پێکهاتانەی هەیە چونکە لەبەر ئەوەی کە ئێمەزانین ئاو هەر H2O نییە ینی هایدروجین و ئۆکسجین نییە بەڵکو کالیسیۆمی لەگەڵایە مەگنیسیۆمی لەگەڵایە توخمە قورسەکانی لەگەڵایە ئەمانە کەوا ئەکات هەمووی بگرێت نەهێڵێت تێپەڕێت ئەم پەردەیە و حتا بەکتریاش تێناپەڕێ وێرا چکە لە بەری کونەکان زۆر بچکۆلن بەڵام تەمان ئەمانە تەمەنی هەیە ئەمانە ئەمە یەکەمیان ئەگەر پیس بوو بۆ مانگێکیان بە پێی پیسی ئاوەکە ئەگۆڕێت ئەوانە دوای شش مانگ ئەگۆڕێت ئەمە دوای دو ساڵ ئەگۆڕێت ئەمانە هەمووی لە ناو یەک هەمووی لە ناو یەک جیهازە ئەو جیهازی کە ئەمە دوای ئەوەیەت بۆ بۆ شو ئاوەکە ئاوەکە یەت بۆ ناو خەزانەکەی کە کۆکرێتەوە دوایی کە لێی وەرەگری تۆ فلتەرێکی کە تێ post filter ی پێڵێن ئەگەر بۆنێ تامێکی کە مابێ ئەو هەمووی ئەگرێت کەواتە لێرە ئەمە ئاوەکە بۆ تەسفیا کات بەڵام چی لێ ئەکات ئێمە زانین ئاوی دروست ئەوەیە کە ئەو مادە ڕقانی تیا تواوەتەوە لە ئەنجامی کارلێکی باران لەگەڵ ئەو بەردانی ئەو بەردە جیۆلۆجیانی کە هەن لەسەر زەوی و ئەکات کە خواوەند دوای بۆ کردین کە ئێمە زانین باران ترشە کارلێک ئەکات هەموو ئەو ئایۆناتانە هێنێتە ناو ئاوەکەەوە بۆیە ئێمە کە ئیخۆینەوە سوودمەند بێ بۆ لەشمان ئەو توخمانە وەرگین بەڵام ئەو ئەم توخمانە کەم ئەکاتەوە تا ڕادەیەکی زۆر زۆر وای لێکا نزیکی بکاتەوە تەبعەن ئێماڵین ئەو مادە ڕەقانی کە تیا تواوەتەوە بە ملیگرام لە لیترێکە ئەپێورێت خۆی بۆ ئاو ئەو WHO ڵێ نابێت لە سەد کەمتر بێت ئاخر راپۆرتیان ئاوەکانی ئێمە هینی بەلۆعی ئێمە کە ئەیخۆینەوە نزیکی 160 170 چونکە ئاوە سەرزەویەکانمان وان ئەگەر ئاوی بیرێک وەرگین لەوە ئەچێت 400 500 بێ بە پێی شوێنەکان بەڵام ئەم نزیکی سفریان دەیان پانزەی ئەکاتەوە بەڵام تۆ توانی کە ئەگەر هەشت بێت وای لێ بکەی زیادی بکەی بۆ ئەوەی چونکە بۆچی تامەکەی تفتە بێ هەستەکەی تۆ ماڵی کەچی ئاوەکەی خۆی تۆ فلتەری هەیە فەرقی هەیە تامی ئاوەکەی لەگەڵ ئاوی بەلوعە دکتۆر من لە هەندێک ماڵم بیستووە ئەڵێن ڕەنگی ئاوەکە یانی خۆی ئاو بێ ڕەنگە بەڵام ئەوان ئەڵێ درک بۆواکەین ئاوەکە زۆر زۆر ڕوونە لە نێو پەرداخە شوشەکانە کە دانرێ کاتێک بە بەم فلتەرانە تێپەڕیون ئاوەکە زۆر زۆر ڕوون بۆتەوە یا هەندێکیان ئەڵێ تامی ئاوەکە بکە هەستەکەی تامی ڕاستە بێتامە بەڵام تامی جیاوازترە لەو ئاوەی کە تۆ ڕاستەوخۆ لە تەنکی سەربانەکەەوە ئەی خۆیتەوە یعنی گەر بە زمانێکی زۆر سادەتر هاوڵاتیان تێبگەین کاتێک بەم هەموو فلتەرەیە ئاوێک تێپەڕێ چی پاک دەکاتەوە لە میکرۆب دەیکوژێت ڕەنگی تێکەدات یانی نازانم یانی ئەوەی کە بە زمانێکی سادە تی بە زمانێکی سادە ڕەنگ تێک ڕەنگە بە علمی زۆر خەڵک تێ نەگەڵێمان بەڵێ ڕەنگەکە ئێمە ئەگەر ڕەنگی هەبێ ڕەنگی ناهێڵێت ئەگەر ڕەنگی خۆی ئاو بێ پتان بێ بن ئەیگەڕێنەوە سەر ئەسڵەکەی خۆی خۆی باش ئەمە یەک دووهەمینی ئەو پێکهاتانەی کە وەکو باسم کرد ئێمە ئەم ئاوەی کە ئیخۆینەوە هەر پێک نەهاتووە لە ئۆکسجین و هایدرۆجین بەڵکو بەپێی جیۆلۆجی ناوچەکە و بەپێی ئەو کالێکانی کە هەیە بەپێی پیسبوون پێکهاتەکەی ئەگۆڕێت یانی ئەگەر هەر ئاوێک ئێستا بۆ نمونە ئەم ئاوەی ئێمە گەر بیبەین بۆ موختەبەرێک و شیتەڵی بکەین لە ڕووی کیمیاویەوە کالیسیۆمی تیایە مەگنیسیۆمی تیایە سۆدیۆم پۆتاسیۆم کلۆر کبریتات ئەمە شتە سەرەکیەکانێتی لە دوای ئەوەشەوە تەوان ئەمان توخمە ئەساسەکانە کە تایەتی لەناو هەموو ئاوێکە اینجا بەپی زۆر و کەمی لە کوێ کالیسیۆم زۆرە لە کوێ مەگنیسیۆم زۆرە ئەو بەپی ئەو بردی ئەو منطقەیە ئەو ناوچەیە و جۆلۆجی ئەو ناوچەیە ئەگۆڕێ هەروەها ئەگەر پیسبوون ڕوویاوێت ئێستا بۆ نمونە ئێمە لە ناوچەی سلێمانی بەردەکانمان کاربۆناتی کالیسیۆمە کەواتە ئەگەر تحلیلێکی بۆ بکەین شتڵێکی کیمیایی بۆ بکەین کالیسیۆم لە هەمووی زیاترە و کاربۆنات لە هەمووی زیاتر نەخێر ئەمە تیادیە بۆ جسم بەس حدێکی طبیعی خۆی هەیە بە پێی ستاندەراتی WHO ئەگەر بچینە سەنگاو نەخێر فەرقی هەیە لەوێ بەردەکان جپسین SO4 کبریتات زیاد باش کەواتە ینی من ئێستا لێرە بۆچوونێکم بات کە منداڵ بن کانی هەبوو لە تەنیش کانەکەەوە زۆر جار ئاوەکە کە بڵاو بووە پارچ بۆ خۆمان کانێکی ترمان دروست کرد و پێمان وابوو ئاوەکە بە تەواوەتی پاڵێورا و ئاوێکی زۆر زۆر ڕوونیشە بۆ گەرچی لەو لاوە ئەگەر ئاوەکە پیسیش وایە بەڵام لە پاڵ ئەوە ئاوەکە پاک دەبوو من پرسیارەکەم ئەوەیە ئاوی هەموو کانیەک پاکە مەرجە ئەم پێکهاتانە لە وەکو مەسفێکی سروشتی هەبێت لە نێو ئاوی کانیەکاندا بۆ خواردنەوە ئاشێ هەموو ئاوی کانی هەموو ئاوێکی کانی طبعا ئاوی کاڵین ئاوی کانی ئاوێکی سازگارە بەڵام تەبعەن کانی هەیە نەخێر ناشێت بۆ نمونە ئێستا ئەگەر بچینە سەنگاو هەر کانیە بەڵام ناشێت بۆ خواردنەوە لەبەرەوەی بۆچی نسبەتی کبریتاتەکەی زۆرە و هەروەها هەندێک توخمی کەی تایە بەڵام بە شێوازێکی عام ئێمە کانی ئەشێ بۆ خواردنەوە بەڵام لە ڕووی کیمیاوی ئێمە باسیەکەین لە ڕووی بایۆلۆجیەوە نەخێر ئەبێ ئللا تێستی بۆ بکرێت و احتیمالی ئەوەی هەیە کە بەکتریای تیابێ ئەو بێ لەو حاڵەتا کلۆری تێکەی بەڵام لە ڕووی کیمیاوە بەڵێ پاکە بەڵام شەر نییە هەموو کانیەک لە ڕووی کیمیاوە پاک بێ بەهۆی سەبەبێکی سروشتیەوە وەکو باسی سەنگاوم کرد و وەکو باسی چەمچەماڵم کرد وەکو مەسەلەن بۆ نمونە لە موسڵ حەمام عەلیلت هەیە بۆ نمونە کانی گەڕاوەکەی بۆ نمونە خورماڵت هەیە ئەمانە ناشێن بۆ خواردنەوە لەبەرەوەی لە سروشتی خۆی پێکاتەکەیە وایە کە توخمێ لە توخمەکانی کە باسم کرد بۆ نمونە کبریتاتە زۆرە ویان بۆنی گازی هایدرۆ بڵین کبریتیتی هایدرۆجینی لێت ئەمانە نەخێر ناشێ بۆ خواردنەوە هەرچەنە کانیشە. بەڵێ دکتۆر ئێستا ئاوێکە بەم چەند قۆناغە فیلتەرە تێپەڕی بێت ئەکرێ بوترێت ئاوێکە لە ساسە پاکژ یان زۆر جار هەیە کەسانێک کاتێکە ئاوی فیلتەر بەکارەهێنن ئەڵێن لەوانەیە کۆمەڵێک لە پێکهاتە بەسوودەکانی ئاوەکەش لەم قۆناغە لەدەست چووبێت لەسەر ئەمە چی ئەڵێی جەنابت؟ بەڵێ من هەمیشە باسی ئەوە ئەکەم ئێمە ئەڵێین فلتەر ناڵێین خراپە ئەکرێت بەکاری بینیت و کە کاتی هەست بکەی ئاوەکانە پیسە بەڵام ئەگەر تۆ کۆرپەت هەبێت ناکرێ ئەم هەموو پێکاتەی هاتبێت و ئاوەکە وەکو ئاوی پاتری لێت ینی بزەبت وەکو ئاوی پاتری لێت بەڵام ئەکرێ وەکو باس سوودی ئەو ئاوناتانە لە دەست ئەیات بەڵام ئەکرێت تۆ چی بکەیت ئەکرێت بەس ئەمەیان بەکار نهێنی بەو هەیە بڵێن ئەو سێ فلتەرە بەکاربێنی بۆی بۆن و تام و ئێمە خۆمان ئەتوانین دەستکاری ئەم فلتەرانە بکەین ئەکرێ ئەوە بکەیت خۆشت لە ماڵەوە ئەکرێ بیکەیت و هەروەها ئەکرێت خۆی لەگەڵ جیهازەکە ئەکرێت زیادی کەمی TDS ەکەی زیاد و کەم بکەیت بۆ ئەوەی طبعا خۆی هەموو جیهازێک ئێستا لەگەڵی ئەتوانی تۆ TDS meter بکڕی ئەوەی کە قیاسی ئەو مادە لە بازاڕ زۆر ئاسانیشە بەڵێ ئەکرێ و هەرزانیشە ئەکرێ بەڵام طبعا زۆر accurate نییە زۆر دقیق نییە بەڵام شتێکی تەهین دەیاتی عام دەیاتێ ئەکرێت تۆ ئەمە قیاسکەی خۆت بزانی TDS ەکەی ئەو کاتە بۆت ئەخوێنێتەوە 150 چ لە بیستە تۆ خۆت زیاد و کەمی کەیت لە جیهازەکەوە ئەمە وەکو ئیشکردنی بڵین ئەم جیهازانە بۆی لای هاوڵاتی وازح بێت کە لای هاوڵاتی کە ئەم فلتەرانە چۆن ئیشەکە بەو شێوازەیە کە ئێمە هەڵمان وەشانەوە ئەوەی کە ماوەتەوە بەس جیازەکە خۆی و ماتۆڕەکە و سۆندە ئاوەکانێتی ئێمە هەڵمان وەشانەوە ئەمە ئەم چوار ئەساسیە. زۆر باشە یەعنی ئێستا دکتۆر ئەم چوار فلتەرە وا ئەکات هەموو میکرۆب و هەموو زیانی ئاوەکە بگرێتە خۆی و نەیەڵێت کە لاوەکە بمێنێتەوە؟ زۆر باشە جا دکتۆر ئەگەر باسێکی بیرۆکەکەی جەنابت بکەیت کە چیت کردووە ئەو ڕێگەی کە بکرێت بە شێوازێکی کەم تێچووتر ئەو ئاوە پاکژە لە ماڵەکاندا بەرهەم بهێنرێت؟ بیرۆکەکەی تر لە ماڵەوە ناڵێن پێویستمان بەم ئامێرانە نەبێ بەڵام بە هەندێک شتی سادە ئاو پاککەینەوە. بیرۆکەکە ئەوەیە تۆ ئەم فلتەرانە خۆی ئەتیادی لە بازاڕا هەیە مهمەکە چییە تۆ لەوێ ئەو active carbon ەیە ئەوەی کە لەوێ ئەو وردەیە ئەو لەوێ ئەتوانی تۆ چی بکەی حتا ئەگەر ئەوەشت دەست نەکەو هەندێک جار لمی وردیش ئەتوانی بەکاربێنیت بەڵام بێنیت بۆ نمونە تۆ لێرە چیت هەیە وەکو بڵێن کەمۆڵەیەک بێنیت کەمۆڵەیەک بێنیت پارچەی پەڕۆ دانیت اینجا دوایە پارچەی لۆکە دانیت اینجا و active carbon ە دانیت اینجا دیسانەوە پەڕۆیەکی کە دانی ئاوەکەی تێبکەیت و لە خوارەوە بێت ئەوە بۆن و تقریبان تامەکەی ئەگرێت بەڵام تەبانەوە بەپێی وەکوتمان هەر ئەوە نیە تۆ تۆزێکی تێبکەی هەر ئەوە بەکاربێنی تۆ بێ فترە نافترێ بیگۆڕیت ئەمە یەکێک لە بیرۆکان ئەتوانی ئەوە جیاوازی هەیە لەگەڵ ئاوی شاربەکانە جاران لە کوردەواری خۆمانە شەربە و کوپەڵە دائەنرا لە ژێرەوە تک تک ئاوە هات ئەیانوت ئەم ئاوەی کە تک تک یەتە خوارەوە زۆر پاکە. ئێستا ئەوە باس دەکەین فکرەی دووهەم ئەوەیە کە بەڕاستی من پرۆفیسۆرێکی جنوب ئەفریقایی ها سەردانی بەشەکەمانی کرد کە ئەو لەگەڵ ڕێکخراوە بڵین خێرخوازەکان ئیشەکات ئەمە ئەگەر سەیری بکەین ئەوەی کە جەنابت باسە کرد ئەم مادەیە بزڵبت ئەو مادەیە کە جەنابت باس کرد سیرامیکە هەر سیرامیکیش لە چی پێکهاتووە لە قوڕ کە ئەگەر بسووتێنرێ وایان لە ناو فڕنا گەورە بکرێت تەوان ئەگەر سەیری بکەین ئەمەش لە ناو ئەمە چی تایە ئەو active carbon ەی تایە ئەو دەنکۆڵەیە ئەمە دیسانەوە ئیشی چییە؟ ئەمە لەو شوێنانی کە بۆ نمونە چۆن ئێستا ئاوارەی زۆر هەیە تۆ فریا ناکەوی خۆ فلتەری بۆ بێنیان ئاوی پاکی بۆ بێنیت لەوانەیە ئاوێکی پیس بخواتەوە ئەکرێ ئاوەکەی کە لە سەتڵەکای خاصەن ئەمانە لە ئەفریقیاوەیان لەو شوێنانەی ئاوارە زۆرن ئەمە دیسانەوە ئەم مادە سیرامیکەی بزەوت وەکو شەربەکە وایە کونیلەکانی زۆر زۆر کەمن ینی دە نانۆمیتەرە دە نانۆمیتەرە ئێمە باسی active بۆ نمونە ئەوەمان کرد point o o یەک مایکرۆمیتەرە نەخێر ئەم نانۆمیتەریشە ئەمە بە شێوازێک کە دروست ئەکرێت مادەکە مادێکی سروشتیە لە ناوە ئەو active carbon ی تێکرێت بۆچی active carbon ەکە مادە ئۆرگانیەکان ئەگرێت بۆنەکە ناهێڵێ ئەمیش هەندێک لە توخمە قورسەکان و هەندێک بەکتریا ئەگرێت و هەندێک کرمی بچکۆلە ئەگرێت بەم شێوازە. بۆی هەڵە تێنەگەن بینەرانمان ناکرێتە ناو ئاوەکەوە ئاو بەڵێ بەڵێ نەخێر ئەمە ئەکرێتە ئاوێکەوە سەتڵێکی ئاوە هێنیت بەڵام ئاوەکەی کە ئەمە ئەیخەیتە ناو. سەتڵە ئاوەکەوە. بەم سرنجە ئاوەکە ڕاکێشی چونکە ئەمە کونیلەکان زۆر وردن ئەبێ بە زەختێک لە جیاتی چۆن ئەوەیە لە ماڵانا بە ماتۆڕەکە ئیشەکات نەخێر ئەمە بەم سرنجە ئاوەکە ڕائەکێشیت تا یەت ئیتر وردە وردە ئەو ئاوەی لێرەیەت ئاوێکی پاکژە نە بۆنی هەیە نە تامی هەیە نە ڕەنگی هەیە و هەندێک لە بەکتریاشت بۆ ئەگرێ و هەندێک لەو توخمە قورسانەش ئەگرێ. دکتۆر ئەمە هەر ئەم قەبارەیە لەبەرئەوەی کە ئەوە جەنابت ئەمە وەکو ئاماژەت بۆ کرد قەبارەیەکی ئاوێکی وشکۆلە یەکجار کەمی لێ بەڵێ بەرهەم کە ئەهێنرێت. بەرهەم دێنێت یانی ئەمە تەقریبەن لەوە چێ لە سەعاتێکا پێنج لیتر شەش لیترت باتێ بەڵام ئێستا ئەمە بەس بۆ خواردنەوە با بڵێین. بەڵێ بەس تەبعەن تۆ موشکیلەکەشت بەس بەس خواردنەوەیە خواردنەوەیە ڕاستە. بەڵام ئێستا بە تایبەتی لە وڵاتە ئەفریقیەکان بزەوت فکرەی شەربەکەی خۆمانە هەراینەن شەت ئەو قوڕاهێنن قوڕێکی تایبەتە کە ئەبێت طبعا پێکاتەکەی بزانن و هەروەها دەنکۆڵەکانی کە کەم بێت دیسانەوە لە دە بۆ 20 مایکرۆمیتەر بێت ئەمانە هێنن سووریەکەن و ئەیکەن وەکو شەربەکەی خۆمانی لەکەن و ئەمە ئەگەر نازانم لە وێنەکانتانە جەنابێت لە وێنەکانە ئەمە ئەم شەربەیە ئەکرێتە ناو ئەعتیادی سەتڵێکی ئەعتیادیەوە دای بنێ و ئاوەکە بکەرە ناو ئەو شەربەیەوە وەکو جەنابت باس کرد لە خوارەوە ئەو ئاوەی کێت دیسانەوە بۆیان دەرکەوتووە کە فەحسیەکەن زۆر لەو کرمانە ڕەنگی ناهێڵێت بۆنی ناهێڵێ و هەندێک لە توخمی قورسیش کە هەیە لەناو ئاوەکە نامێنێت لەبەرەوە ئەمە بیرۆکەیەکی زۆر ئاسانە و ئەکرێ ئێمە بیکەین و هەشە ئەمە ئەتوانین دەستمان بکەوێت نەشمان کرد ئەویان ئەتوانین بکەین فکرەکان زۆر ئاسان وەڵا ئاسانم بەس ئێمە لەوە چ هەراوە سەیرمان کرد بێ پێشتر زۆر قورس بوو بێ دکتۆر ئێستا لە ماڵەکاندا هەمومان کەم تا زۆر بەڕاتمان هەیە هەندێک فلتەر هەیە لە نێو بەڕادەکەیە کە گوای ئەویش ئاو دەپاڵێ هەمان شتن یان جیاوازن ئەگەر ئێمە باس لەمەیان بکەین ئەمە طبعا بەڕاستی ئێمە نامانەوێت شتێ بڵین کە بڵێن ناخۆش بێ بۆ ئەوانی کە فلتەرە فرۆشن بەڵام ئەمانە هەمووی کۆمپانیان هەمووی هەندێک ڕیکلام ئەک بۆ خۆی لەواش ئەچێ وا نەبێت ئەگەر سەیرێکی ئەمە بکەین ئەمە دائیمەن لە بەڕادەکان ئەم ئەمەی تایە هەندێکیش ئەمەی تیا نییە هەر لەمەی تایە ئەگەر ملاحەزەتان کرد بێت هەر ئەم سیرامیکەیە هەر ئەم سیرامیکەیە هەر ئەو ئیشاکە کە باسمان کرد ئەو وێنەکانیش لەسەر ئەوە لەویا ئەگەر سەیری بکەین ئێمە ئەمە یەکەمیان هەر ئەوەیە ئەوەی کە باسم active carbon ەکەیە کە ئەوەی باسمان کرد ئەمەی دووهەمی ئەڵێ ئەمە ماددەیەکە بە حساب چی ئەکاتە ناو ئاوەکەوە وا ئەکات بە حساب ئەمانە نەک بۆ تەسفیەی ئاوەکەیە بەڵکو بۆ تۆ کە چونکە زۆر ئاوە خۆی تۆ ڕۆژی بەلایەنی کەمەوە لیترێک خۆی تۆ لیتر و نیوەگە خۆی تۆ ئەمە وا کە هەندێک چەوری زیان بەخش لە جسم تا نەهێڵێت ئەمە کۆمپانیاکان وا ئەڵێن بەڕاستی جا تا بەڕاست وایە چ حدێک یان ئەمە ڕاستە تەنها بڵێن وەڵاهی ترەوە بێ بانگەشەیە بەدواداچوونی بۆ بەدواداچوونی بکرێت بۆ بکرێت باش ئەمە ئەویانە ئەمانی تر بۆ نموونە ئەمە لێرە ئەنتی بەکتریایە ئەمە بە حساب مادەیەکی تایە دژە بەکتریایە ئەمیان نەخێر antioxidant ە یعنی واکە ئەوە ئەو دژە ئۆکسانەکان بکاتە ناو ئاوەکە و کە پێویستە بۆ جسم چۆن مەسەن ئەمە گوێزەڵین antioxidant ی زۆرەوەیان باەم ئەمەش بە هەمان شێوە ئەمەی تریان نەخێر ئەمانەش هەر سیرامیکین لەو بابەتەن بەس پێڵێن ball ویان تۆپی ئەمانە لە مادی چیەکەن مادی کالیسیۆم و مەگنیسیۆم ئەکەمە ناو ئاوەکەوە بەڵام ئێمە لە ئاوەکانی خۆمان سروشتی کوردستان وایە بە دەرەجە یەک ئاوەکانمان کالیسیۆمێکی زۆر زۆر باشی تایە پێویست ناکە کالیسیۆم بکەین ناو ئاوەکانمان کاتا پێت وانە ئەمە جۆرێکە لە ڕیکلام بۆ بابەتەکە زیاتر بەڵێ ڕیکلامە بۆ بابەتەکە زیاتر و هیچی تر. active carbon ەکە ڕەنگە هەموو بەڵام کارەکە بکات. بەس ئەوەی کە کارەکە بەس ئەوەی سەرەوەیە. ڕەشەکەی مادە ڕەشەکەی بەس ئەو مادە ڕەشەیە یانی ئەوەی کە ئەم فلتەریە تەوان ئەگەر بەڕادیشی هەیە بەڵام با ئەوە بزانێت ئەگەر بەس خۆشبەختانە ئەوەیە ئێمە ئاوەکانمان لە ڕووی کیمیاییەوە توخمی قورسی تیا نییە ئللا ئەگەر لە تەنکیەکی زۆر خراپە هەڵیگرین بۆ نمونە ئاسنی تێبێت ویان زینکی تێبێت ئەویش ئەگەر لە سەربان و زۆر ڕزی بێ و پیس بوو بێت و ئینەما ئێمە ئاوەکانی بەلۆ ئەمان کێت ئاوی کانیاوەکانمان توخمی قورسی تیا نییە. دکتۆر لە ناوچەی کەرکک هەندێک ئاو کە بەکار دەهێنن ئیتر هی کارێز بێ هی کانی بێ هی بیر بێ ئەڵێن ئاوکە چەورە یانی ئیتر بۆچوونە هەیە لای خەڵک کە ناوچەکە لەبەرەوەی نەوتە و ئەم نەوت و چەوریە ئەم فلتەرانە ئەیپاڵێوێ؟ ئەم active carbon ە بەڵێ وتمان organic matter ەکان ئەگرێ و چەوریەکان ئەگرێت کەواتە ئیشە سەرەکیەکە ئەم ڕەشە ئەیکات اینجا ئەمەش تەوان تەمەنی هەیە هەچ کات تۆ ئەبێ زوبی گۆڕی بەڵام وەک وتم یعنی تۆ بە پێی ئاوەکە ئێستا ئەمە لەوانەیە بەشی مانگێک بکات بەشی 20 ڕۆژ بکات بە پێی پیسی و پاکی ئاوەکە ئەمە گۆڕا پێویست ناکات تۆ ئەمە بۆ نمونە پارەیەکی زۆری هیچ گۆڕانکاریەک لە ڕەواڵەتیا دروست دەبێت کە دکتۆر بەڵام حتمما پیسە بێ ئەگەر ڕەنگەکەی ئەگەر سەیری بکەی وەکو سەوز ئەبێ ویان قەوزە ئەگرێت ئەوە ئەبێ بشۆرێت بەس بەشتن فایدەی نییە چونکە لەوەر ئەو دەنکۆڵەکان وەکوتمان بڵین space ەکان زۆر پشکۆلان ئەچێتە ناوی تۆ هەستی پێ ناکەیت بەشتن پا نابێتەوە لەبەرەوە بێ لا ببرێت فڕێ بگرێت زۆر ئاسانە تۆ توانی دانێکی وا بکڕی بەشی. پرسیاری گۆڕینەکەن ئەڵێن ئاوی کوردستان تۆ ئەڵێی خۆشبەختانە پاکە لە هەندێک مادە بە دوورین گۆڕینی ئەم بابەتە چەندێک جارێک باشە ینی ئەم active carbon ە کەی ناکتیڤە بێ ئەمە کەی ناکتیڤە وەکمان بپی پیسی و پاشی ئاوەکە تا خۆمان ینی ئەمە بەشی 20 ڕۆژ بۆ بۆ مانگەکە کەواتە مانگی جارێکە بێ بگۆڕێت مانگێک جارێ بەڵێ ئەبێ بگۆڕێت ئەم ئەگەر تۆ سەیری ئەوەش بکەیت یەکێک لەوانە لەوانەیە لە بازار زۆر هەرزان بێ بەشی 20 دانی وا بکات بیگۆڕێ ئیتر ئەمانی کە ئەکرێ پاک بکرێتەوە ئەمە تەمەنی تەواو نابێت ئەمانەی تر ئەمانە زۆر ئەمێنێتەوە بەس ئەساسەکە ئەمەیە ئەمە ئیشە ئەساسەکە جا دکتۆر بە ئەو شێوەیە کە جەنابت ئاماژەت بۆ کرد لانێ کۆمەڵێک لەم فیلتەرانە یان لەو پێکهاتانە کە ئێمە بینیمان لە ئەو بۆکسەیە تا ڕادەیەکی زۆر بڵێن سوودێکی نەبێت بۆ ئەو ئاوە بەڵام بەڕاستی ئەکرێت بە کرداری لە ڕێگەی کۆمەڵێک لەم پێکهاتانەوە کۆمەڵێک توخم زیا بکرێت بە ئاوەکە کە بۆ تەندروستی مرۆڤ بەسوودە لە ڕێگەی ئاو و لە ڕێگەی ئەو فیلتەرەوە ئێمە بکرێت ئەو کارە بکەین ئەتوانین ئەنجامی بێن کام لە توخمەکان ئەتوانین لەو ڕێگەوە ئێمە ئەوەی کە ئەگەر بەس وتمان ئێمە کالیسیۆممان زۆرە بەس ئەمەیانە کە کالیسیۆمت بۆ زیاکە کالیسیۆم مەگنیسیۆم و تا ڕادەیەک پۆتاسیۆم بەڵام ئەمانە خۆشبەختانە لە ئاوەکانی کوردستانا زۆرن یعنی پێویستمان بەوە نییە بڵین کالیسیۆم کام لە توخمەکان بۆ نمونە بە پێی ئاوی کوردستان پێویستە کە بۆی زیاد بکرێت هیچ توخمێکمان پێویست نییە هەمووی مەزبوط و هیچ کێشەیەکمان نیە لە ئاوی کوردستان لە حەدی خۆی جا جەنابت باشت باست کرد ئێمە کە ئەڵێن ستاندەراتی WHO مان هەیە ویان ستاندەراتی عێراقیمان هەیە ئێمە بۆی داناوی بۆ نمونە ئەڵێت ئەبێ کالیسیۆم بە WHO ئەڵێ بێ 75 میلیگرام لە لیترێکا زیاتر نەوێ بۆی تەندروست بیت لەو زیاتر بێت کێشەت بۆ دروستەکات هی عێراقی نەخێر بەڵام عێراقی بەداخەوە لەسەر خۆیان حسابیان کردوە چونکە ئاوەکانی جنوب پیسە ئەوان ئەڵێن 150 بەس واش نییە ئێمە گەر سەیری بکەین چ لە موبەریدەمان چ لە کتریمان هەر هەمووی چونکە ئاوەکانمان ناسازی کاتیمان هەیە بۆی کالیسیۆم و ئەو بایکاربۆنێتی کە هەمانە و ئەکات کە دائیمەن کلسمان زۆر بێت و ئەیبینین بەڵام ئەمە خۆشببختانە ئەم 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 سیستمی کە باسمان کرد ئەوەش نایڵێت یعنی ئێستا ئەوەی کە فلتەری هەبێت لە ماڵەکە کێشەی لە کترەکانیا کێشەی کلس نیشتن و ئەم شتانەی نییە و جەنابەت باسی چەوی کەرکک کرد ئێمەش کانیاومانەیە هەر لە سلێمانیشە پێکاتەیەک بەڵێ چەورە ئەویش دیسانەوە ئەبێتەوە ئەوەی کە هەندێک پێکهاتەمان هەیە لە سنووری سلێمانییە لە پێکهاتە جیۆلۆجیەکە ئۆرگانی مادەی ئۆرگانی تیایە ئەو مادە ئۆرگانیەکە یەتە ناو ئاوەکەوە هەم چەوریەکە هەم والیەکە ئەگەر بەکتریای بڵین anaerobic هەبێ وا بکات کە بۆنی H2S ئەو گازی کە ئەڵین بۆنی هێلکەی بۆگەنی لێت ئەوە بێتە لوتمان چۆن حتا کە ئەچینە کەرکوک بۆنی یە بەسەرمانە ئەو بۆنە لە ئاوەکانیش لە هەندێ ئاو هەیە لە سەنگاویش ئەو ئاوە هەیە لە خورماڵیش ئەو ئاوە هەیە. لە گەرمیانیش ئاوی سازگار هەیە بەڵێن ئاوی شیرین و سوێر هەیە یانی ئەمە ئەم بۆچوونەش هەیە ئەم فلتەرە ناتوانێت ئاوی سوێر بگۆڕێ بۆ شیرین شتی واشەکات باشە دکتۆر ئێستا کەپسول پیا بووە ینی کەپسولێک پیا بووە کرێتە ناو ئاوەکە و بە حساب ئاوەکە پاک دەکات و من نازانم چەندە زانستێ بەڵام هەر حەزم کرد پرسیارەکە ئاڕاستەی جەنابت کەم ئەم کەپسولە جیاوازی لەگەڵ کلۆر چییە؟ یاخۆ ئەمە ئێستا زۆرێک لە ماڵەکان یاخود سەرچاوەکانی ئاوی ئێمە کلۆری تێ ئەکرێ ئایا کلۆر ببورە ئایا کلۆر ئەوەندە ئاوەکانمان پاک ناکاتەوە ئێمە پەنابەرینە بەر فلتەر؟ بەڵێ خۆی کلۆر ئێمە ئەگەر سەیری ئێمە ئەومان باس نەکرد کە شێوازی پاڵاوتنی ئاو لەو کارگانی کە دائەنرێ چۆنە ئەویش بە پێی پیسی و پاکەکەی ئێستا بۆ نمونە ئەمەی ئێمە مۆدلێکی زۆر بڵین ساکارە ئەمەی کە لە دوکان هەیە و ئاوی دوکان تەسفیەکە چونکە وەکومان ئاوەکانمان زۆر لە ڕووی کیمیاییەوە پیس نین زیاترینی ئەو خڵتانەی کە هەیە ئەو مادە ئۆرگانیەکە ئەو قەوزانی کە هەیە بۆمان ئەپاڵێوێت ویان ئەگەر قوڕاوێک هەبێت ئەو کەپسولە بزەبت وەکو چی وایە ئەمە بە چەند مەرحەلەیەک ئاڕۆ مەرحەلەی یەکەمی کە یەت ئەبێت تۆ چی تێ بکەی ئەبێت تۆ بینیشێنی هەندێک لەو خڵتەی گەورەی تایە کە بنیشێ لە حەوزێکە دوای ئەوەیان چی تێکەن مادەی شەپ تەبەن مادەی شەپ چییە کە بە ئینگلیزی alum ە ویان پێکاتی کیمیاویەکەی کبریتاتی ئەلۆمنیۆم کە سۆدۆمی تیاابێ و پۆتاسیۆمی تیاابێت وەختی خۆی من شتێکم خوێنەوە بەڕاستی ئەڵێ کاتی خۆی ئەم مادە شەبە کە ڕژێمی پێشووی بەغا هاتووە بەس کبریتاتی ئەلۆمنیۆمەکەی بەکارهێناوە سۆدیۆم و پۆتاسیۆمەکەی لێ لابردو ئەمەش ترسناکە وا ئەکات کە مادەی ئەلۆمنیۆمەکە زیا بێ و خراپی هەبێ بۆ تەندروست بەڵێ ئەمە وا کە ئەم مادەیە چی بکات ئەو مادە ئۆرگانیانی هەن لە ئاوەکە بەرەو یەکتری بڕۆن وەکو چۆن ئەڵین بمێن کە مین ئەنیشێن دوایی جیا ئەکرێتەوە ئەکرێتە حوزێکی ترەوە بە چەند فلتەرێکی کە کە فلتەری وەکو جەنابت باست کرد لمە ویان چەوە لەوە ئەوانە هەمووی ئەپاڵێورێت وێت ئینجا دوای ئەوە لە لای ئێمە بەس کلۆری تێکرێت کلۆر معقمە یعنی بۆ ئەوەی بەکتریا نەهێڵێت بە تەرکیزی ئەوان تێیەکەن بەڵام کە ئەگاتە ماڵان بە پێی ستاندەرەکان ئەبێ point دوو ملیگرام لە لیترێکا تایە بێت بەڵام لای ئێمە point پێنج point شەشی تایە. ئینجا ئەم کلۆرە بۆ بەکتریایە بەڕاستی کلۆرەکە لێرە بۆ بەکتریایە کەواتە ئەو مادەی کە باسمان کرد وەکو شەب وایە وەکو جێڵێک وایە بەس بۆ ئەوەیە خڵتەکە بنیشێنێت نەک وەکو بڵین یەکجاری نەخێر بەس خڵتەکە ئەنیشێنێ بەڵام بەکتریای تیا ئەمێنێت بەکتریاکە نەخێر ئللا ئەبیان بە ئۆزۆن یان بە UV ویان بە کلۆر تەعقیم بکرێت کە لە وڵاتە پێشکەوتوەکان بەڕاستی هەر سێ مەرحەلەکە بە هەر سێشیا ئەبەن چ بە کلۆری شوچ کە ینی سیقە ناکەن بەس بە کلۆر بۆی تەواو تەواو دڵنیا بن UV ش کە بڵین تیشکی سەر و بنەوشەی و هەروەها ئۆزۆن بەم سیانە تەقیمەکەن ئینجا ئەیدەن بە ماڵە بەڵام لای ئێمە بەس کلۆری تێ ئەکرێت. دکتۆر باسمان لە پاکژکردنەوەی ئاو کرد بە ئاسانترین ڕێگەکان بە پرسیارێکش بکەین کە هەرچەند پەیوەندی بە فلتەرەوە نییە بەڵام پرسیارێکە کە لانەیە زۆرێک لە خانمان وەڵامەکەی بزانن و خۆیان لە ماڵەوە بەکاری بهێنن ئەوترێت ئەگەر ئاو بکوڵێنرێت ئەو پیسیانەی کە تیایەتی ئەو پێکهاتانەی کە تەندروست نییە لی جیابێتەوە زۆر جارش ئەو کلسەی کە لە بنی کتریەکانە ئەنیشێت تا ڕادەیەک خانمان لایەن وایە کە ئەوە لەوانەیە هێمایەکی باش بێت بۆەوەی کە ئاوەکە بە تەواوەتی پاک بۆتەوە تا چەند کوڵان ڕێگەیەکی پاکشکردنەوەی لە ساسەی ئاوە بەڕاستی هەموو تەندروستیەکان و هەموو پیسیەکانی لێ جیاکاتەوە؟ ئەمە چەند جارێ من ئەمەم وتووە کوڵان لە ڕووی کیمیاوی و پاکی ناکاتەوە بەڵکو کوڵان بەس بۆ ئەوەیە بەکتریای تیان هێڵێت ئێمەش ئەزانین مناڵی ساوا زۆر ناسکە یەک بەکتریا لەوە چێ تووشی نەخۆشی بکات لەبەرەوە ئەمە کاتی خۆی ئەم ڕێگە کۆنە کە هەیە هاتوون ئەی کوڵێنن بەڵام کە تۆ ئاوێک ئەی کوڵێنی چی لێ دەزێیت ئۆکسجین کە تۆ پێویستە بۆ ناو ئاوەکە بەڵام ئەبێ داینیت سارد بێتەوە بیخەیتە سەلاجەوە تا ئۆکسجین وەرەگرێتەوە ئینجا بیخۆیتەوە بەڵام کوڵانەکەش ڕادەی هەیە هیوا هەیە خاتە سەر نیو سەعاتێ خاتە سەری و بیرێچێتەوە ئەمە وا ئەکات پێکهاتەکان نەخێر بە عەکسەوە ئەم پێکهاتانە چڕ ببنەوە نەک کەم ببنەوە ئەگەر بیری بچێتەوە خۆی کوڵانەکە چیە ئەڵێ کە ئەیخەیتە سەر ئاگرەکە لەو کاتی کە هاتە کوڵ سی سانیە بۆ یەک دەقە زیاتر نابێت لەسەر ئاگرەکە بێت و دایگریت بەس هیوا هەیە نەخێر ئەڵێ هەر با بکڵێ نیو سەعات هەر با بکڵێ هەر قوڵپ بات ئەمە وەکو وایە تۆ مەسەلەن چێشتێک لێنەی خوێی تێکەی ئەبینین کە ئاوەکەی تیا نامێنێ تامی سوێرەکە زیاترە ئاوی تێکەی تۆ ڕوون ئەبێت و ئەمە بزەبت وایە مەسەلەی ئەوەی کە ئەیبینێ لە ژێرەکە چیە ئێمە وتمان ئاوەکانمان ناسازی کاتیمان هەیە کالیسیۆممان هەیە بای کاربۆنایتمان هەیە کە ئێمە ئەیکوڵێنین چیە بێت ئەو کالیسیۆمە لەگەڵ ئێمە کالیسیۆم بە شێوە کیمیاویەکەی ئەگەر ئەوەی تێم بگات کالیسیۆم کە Ca زائیدەن بایکاربۆنێتەکە HCO3 ئەمە کە ئەیکوڵێنی چی ئەکات؟ هایدرۆجینەکە ڕائەکات، CO ترێکە لەگەڵ کالیسیۆمەکە یەکەگرێتەوە وەکو نیشتێکی سپی ئەنیشێ لە ژێری سەتڵەکە تا بێ بە CaCO3 ئەمە فکرەکەیە بەڵام کوڵانە نەخێر لە ڕووی کیمیاویەوە بە هیچ شێوەیەک گەر مادەی کیمیاوی زیان بەخشی تیابێ بۆ نمونە ئەوانەی کە لە پەینی کیمیاوی کە بەکارەهێنرێت مادەی زیان بەخشی وەکو nitrate وەکو فۆسفیت ئەمانە نەخێر بە کوڵانن ئیسفادەی نییە و لە ڕووی کیمیاویەوە پیس ئەبێەوە زۆر خراپە بۆ تەندروستی و هەروەها توخمە قورسەکان نەخێر بە هیچ شێوەیەک بە کوڵانن ئیلا بە سیستمی ئەوەی کە باسم کرد reverse osmosis کە ئەمەی ئەم پەردەیە ئیلا نەجاتت دایە لە توخمی قورس. باشە دکتۆر با بیبەستینەوە بە ئاوی ژێر زەویەوە گەر پرسیارەکەم لەسەر ئەوە بێت هەندێک لە گەڕەکە نوێکان کە دروستە بن بۆ نمونە گەر هەر نمونەیەک باسکەین لە سیتەک بۆ نمونە ئێستا زۆرێک لە ماڵەکان بیری ارتوازیان هەیە لە تەنیشەوەشەوە بیری چکە سیستەمی زێرا بۆ ئەو شتانە لەوێدا بوونی نییە لە هەندێک شوێن یەکسەر بیری با بڵێن زێراب و شتەکەشان لە تەنیشت بیرەکەی خۆیانەوەیە ئایا ئەو پێکهاتانەی کە لە خاکی ئێمەدا هەیە ئەم جۆرە active carbon ەی تێدایە کە ئەو ئاوە پاک بکاتەوە ئاوی زێرابەکان تێکەڵ بە ئاوی بیرەکان نەبێت ئاوی بیرەکانیان شیاو دەبێت بۆ خواردنەوە یاخود دەبێت هەموو ئاوی بیرەک ئەم فلتەرانی بۆ بەکار بهێنرێت. ئێمە گەر باس لە ئاوی ژێر زەوی بکەین خۆی ئاوی ژێر زەوی کە باس لە کانیاوە بکەین ویان ئاوێ لە بیرێ دەربێنین کە ئەمە دوو شێوازی سەرەکین بەڵێ. خۆی بە سروشتی ئەپاڵێورێت بەس لە چ ڕوویەکەوە ئەپاڵێورێت لە ڕووی فیزیاویەوە ئەگەر بۆ نمونە خەڵتی تیابێ ئەیپاڵێوێت لە هەندێک شوێنە ئەگەر طبقەیەک لە قوڕی بەسەرەوە بێت هەندێک مادەشی چەوری و بەنزین و ئەمانە کەم ئەکاتەوە نەک سەد لە سەد بەڵکو کەمی ئەکاتەوە بەڵام مەسەلەی زێراب کە ئێمە ئەزانین ئەو مادە کیمیایانە لەوانەیە یەکێک پاتری تێخستبێ لە لە زێرابەکەی وەنیە پاتریش تۆ و پاشماوەکەی تێخستووە هەیە لە ماڵەوە ڕۆنەگۆرێ ڕۆنەکەی تێکا ویان هەچ مادەیەکی زیان بەخش کە هەیە بۆ یاخ بەکارەهێنێ هەچ شتێک لەمانە ئەمە ئەگەر تێکەڵ بێتەوە نەخێر ئەو زەوی کە هەمانە نایپاڵێوێت بەڵکو ناو ئەو کۆگا ئاوێکەش پیسەکا و بیرەکانیش پیسەکا لەبەرەوە بێ ئللا پاڵاوتنی بۆ بکرێت و ئینجا بخورێتەوە لەبەرئەوە ئەو شوێنانەی کە ئێمە وا دائیمەن نەسیحەتی خەڵکەکەین کە بیری. قوڵیان هەیە ویان بیری ئاویان هەیە ئیتر ئەگەر بە جیازی سووری لە یاوە یان بەدەستی لە یاوە ئەبێ پشکنینی کیمیایی بۆ بکرێت و ئینجا بخرێتەوە بەڵام لە شوێنە گشتیەکانە بمانەوێ نەمانەوێ لەو شوێنانی کە قەڵەباڵغن لە بۆ نمونە لە شاری سلێمانی لە سەنتەرەکانە ئەمە بمانەوێ نەمانەوێ هەرچۆنە بێت لیکی زێرا پێ هەرچۆنە بێت شتنەوە هەیە کە باران ئەبارێ زێرابەکان شکاون هەر شتێک لەمانە تێکەڵە بێت لەبەرەوە وا باشترە نەخورێتەوە بۆ پێداویستی تر بەکاری بێنێتر بۆ جلشتنە بۆ حەمامە بۆ هەشتێکە لەو بابەتانە. دوایین ڕێنمایی جەنابت ئایا ئێمە قسەمان زۆر لەسەر کرد ڕەنگە هەندێکیان گلەی ئەوەکەن بڵێن بابەتە ڕەنگە جۆرێک بێت لەوەی بەڵام ئێمە بەردەوام هۆشیاری هاوڵاتیانمان بەلاوە گرنگە ئەبێت هەموو ماڵەکەم فلتەری هەبێت یان نەخێر ئەوەندە نەترسی نەخێر پێویست ناکات لەم ئێستا ئەوەی کە خۆشبەختانە سەیریەکەین ئێمە ئاوی بەلۆعەکانمان هیچ کێشەیەکی نییە کە بڵین ئێستا ئەمان نەنێ بەڵام لەو حاڵەتی کە زرد بوو ویان بۆنی هەبوو ویان بۆنی زۆر کلۆری هەبوو من نسیحەتی هاوڵاتیانەکەم لەو حاڵتانی خوێنەوە بەڵام کێشەی ئێمە و هاوڵاتی ئێمە کە ئەمەش حەقی خۆیەتی لەبەرەوەی بمانەوێ نەمانەوێ ئێمە بە سێ ڕۆژ بە چوار ڕۆژ ئاو دێتەوە بۆ دوو سەعات سەعاتێ ئەبێ ئللا خەزن کرێ هەڵگیرێ کێشەی نەشیاوی ئاوەکانمان ئەوەیە کە لە هەڵگرتنی نادروستی ئاوەکانمانە لە سەربان تۆ ئێمە خۆمان لە ژوورەوە دانیشتوین گەرمامانە ئینجا ئاوێکە کەیتە تەنکیەکە و ئەم هەموو مێش و مەگەزەی تێچێ و هەروە گەرما لێیە لەبەرەوە لە هەڵگرتنی شێوازەکەی بەرە خۆمان دوور بخەینەوە لەم بابەتانە باشترە بەڕاستی ئێمە ڕێکلام ناکەین مجرد ئێمە باس لەوەکەین کە شتە زانستیەکە چۆن لە هاوڵاتی تی بگات بەڕاستی پێویستە کە هاوڵاتی تێی بگا هۆشیاری بەپێی پێویست بەکاری بێنێت هەستی کرد پیسە بەکاری هێنێ یان خاستان ئەوانەی کە بیریان هەیە و بیرەکانیان پیسە ویان ئەوانەی ئاوارن بەڵام ئێمە ئێستا ئاوی ئاوی بەلوعەکەمان خۆشببختانە پاکە بەڵام هەڵگرتنەکەی ئەبێت تۆ کە ئاوێگەگەتەوە نەک ئەو ئاوی تەنکەکەی سەرمان بخۆیتەوە نەخێر لە بەلوعەکە کۆنتەینەرێ پڕکە بۆ خواردنەوەکەی خۆت بەکاری بێنە لەوە باشترە کە تۆ پەنابەریتە بەر ئەمانە. زۆر سپاس بۆ جەنابت. دیار عەلی سپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت. سپاس.